ئێستا کاشمێر چوارە دیارە ئەو هێزانی کە دەست بە ئۆپراسیۆنەکە دەکەن پێکاتون لە سوپای عراقی لیوای شانزەی حاجی شعبی و هێزی بەرپرسزانەوەی خێرا لێرە ئۆپراسیۆنەکە دەست پێدەکات لە ئاوایی هەفتەغارەوە بەرە زنجیرە چیاکانی حەمرین دیارە کۆمەڵێک گوند و ناوچە هەیە کە ئەو هێزەی کە ئێستا ئامادەکراون دەیانەوێت ئەو ناوچەی لە داعش پاک بکەنەوە. هێزە عێراقیەکان لە چوار پۆڵەوە سەرقاڵی خۆ ئامادەکردنن بۆ ئەنجامدانی ئۆپراسیۆنێکی فراوان دژی چەکدارانی داعش لە باشووری کەرکووک. هێزەکە بە چەک و پاڵپشتی لۆجستی تۆکمە و پشتیوانی فڕۆکەی جەنگی هاوپەیمانان دەیەوێت دەست بە هەڵمەتێکی سێ ڕۆژە لە سنووری داقوق تا زنجیرە چیاکانی حەمرین بکات. لابردنی ئەو ساترەی کە لە دوای شانزەی ئۆکتۆبرەوە کرابووە دواخاڵی جێگیربوونی هێزە عێراقیەکان لە سنووری داقوق و بەرزبوونەوەی دووکەڵی ئاگری بردوومانی پێگەکانی داعش بەرەو ئاسمان ناونیشانی دەستپێکی ئۆپراسیۆنەکە بوو. فەرماندەی هێزی بەرپەرژدانەوەی خێرا دەڵێت سەرەتا فڕۆکە ناوچەکانی بردوومان کردووە، دواتر هێزەکان پێشڕەویان کردووە. لە یەکەم ڕۆژی ئۆپراسیۆنەکەدا بە ناوی ئۆپراسیۆنی پاڵەوانانی عراق لە کوی هەفتە گوندی سنووری قەزای داقوق وەک قۆناغی یەکەم توانویانە نۆ گوند کە لە ژێر هەژمونی داعش دابوون پاک بکەنەوە. دەشڵێت هەماهەنگی هەواڵگری هێزەکانی پێشمەرگە ڕۆڵی گرنگی لە پێشڕەوی هێزەکانیان هەبووە. قۆناغی دووەمی ئۆپراسیۆنی پاڵەوانانی عراق لە چوار میحوارەوە لە باشووری کەرکووک دەستی پێکرد. ئۆپراسیۆنەکە بە پاڵپەرسی فڕۆکەی جەنگی هاوپەیمانان بوو. ئەو ئەرکی پێمان سپێردرا بوو، بە باشی جێبەجێمان کرد و هێزەکانمان پێشڕەوی باشیان بەرە و پێگەکانی داعش ئەنجام داوە. هەماهەنگی هەواڵگری پێشمەرگە سەرکەوتنی باشی بە هێزەکانمان بەخشی. لە ماوەیەکی زۆر کەمدا لە کوی هەفتە گوند توانیومانە نۆ گوند لەو چەکدارانی داعش پاک بکەینەوە. هێزانی عێراقیەکان لە ئۆپراسیۆنەکەدا ئۆتۆمبیلێکی بۆمب ڕێژکرا و 35 بۆمبی چێنراوی تریشان پوچەڵ کردەوە. بە پێی ڕاگەیەندراوی شانەی ئەمنیش دوو چەکداری داعش لە سەروبەندی هەڵاتنیان بە ماتۆرسکیل باگولەی هێزە عێراقیەکان لە باشووری ڕۆژهەڵاتی کەرکووک کوژراون، بەڵام هێزە عێراقیەکان بێزیان بوون. ئەم فەرماندەیە باس لەوە دەکات ئاماژ لەم ئۆپراسیۆنە کۆنتترۆڵکردنی 38 هزار کیلۆمەتر پانتایی ژێردەسەڵات و هاژمونی داعش و جێڕانەوەی ئەمن و ئاسایشە بۆ سنوورەکە. حکوومەتی ناوەندیش دەیەوێت بە هێزەوە بگەڕێتەوە ناوچەکە و زیان و مەترسیەکان کەم بکاتەوە. توانیومانە چەمی ڕۆخانە بەرەو ناوچەی زەرگە بە درێژای 18 کیلۆمەتر و قۆڵایی 24 کیلۆمەتر پاک بکەینەوە. ئەو گوندانەی پێشتر هێزەکانمان نەیتوانی وەک پێویست کۆنتترۆڵی بکات، ئەم جارە توانیومانە بگەینە سەرجەم ئەو شوێنانە. پێمان وایە دەتوانین ئارامی و ئاسایش بۆ ئەو سنوورە بگەڕێنینەوە. بیستونەی ئازاری ئەمساڵ هێزەکانی ئەمریکا بە فەرمی لابنکەی سەربازی کەیوان لە باشووری ڕۆژاوای کەرکووک شانەوە. ئەمەش دەرگای لابەردەم زیادبوونی کردەوە توند و تیژیەکان لە کەرکووک گواڵا کرد. مستەفا کازمی سەرگۆزیرانی عراق سەرپەرشتی ڕاستە و خۆی ئۆپراسیۆنەکەی لە کەرکووکەوە دەکرد و ئەو پەیامەی دووپات کردەوە کە حکوومەتەکەی ئارەزووی گۆڕینی دیمەنی ئەمنی و سیاسی سنوورەکەی هەیە و باهێنانی ژمارەیەک هێزی نوێ بۆ دەوروبەری کەرکووک پلانەکانی لە ئەرزی واقعدا جێبەجێ دەکات. سۆران عەبدولکەریم، تۆڕی هەواڵی ژیان، باشووری ڕۆژاوای کەرکووک.